باس لە ڕۆژووگرتن دەکەین بۆ ئەوانەی کە شەکرەیان هەیە یاخود نەخۆشی شەکرەیان هەیە، با بزانین کامانەن کە دەتوانن بە ڕۆژوو بن یاخود ئەوانەی کە ڕێگە پێدراو نین بە ڕۆژوو بن، بێگومان لە ڕووی تەندروستیەوە. من گفتوگۆی ئەم بابەتە دەکەم لەگەڵ دکتۆر دلمان عەتار، پسپۆڕی نەخۆشیەکانی شەکرە و غودە. بەیانی باش دکتۆر. بەیانی باش، زۆر سپاس، مەمنون. باش، ئێمە باس لە ڕۆژووگرتن دەکەین، بەڵام بۆ ئەوانەی کە نەخۆشی شەکرەیان هەیە دەتوانین بیکەین بە دوو بەشەوە، ئەوانەی کە نەخۆشی شەکرەیان هەیە ڕێگە پێدراون بە ڕۆژوو بن یاخود ئەوانەی ڕێگە پێدراو نین کە بە ڕۆژوو بن، بێگومان لە ڕووی تەندروستیەکەوە باسی لێوە دەکەین. ئەو بەڕێزانەی کە نەخۆشی شەکرەی جۆری یەکیان هەیە، ئەوانەی کە دەرزی ئینسۆلین بەکارئەهێنن ڕۆژی لەوانەیە دوو جار، سێ جار، چوار جار دەرزی ئینسۆلین بەکاربێنن، ئەوانە بەڕاستی نابێ بە ڕۆژوو بن چونکە مەترسی هەیە بۆ سەر ژیانیان. هەروا ئەو خانمە بەڕێزانەی کە دووگیانن و لە کاتێکا کە سکیان هەیە ئەوانیش نەخۆشی شەکرەیان هەیە و دەرزی ئینسۆلین بەکارێنن ئەو بەڕێزانەش نابێ بە ڕۆژوو بن. ئەوانەی ئەتوانن بە ڕۆژوو بن ئەوانەن کە جۆری دووی پێ ئەوترێت، جۆری دووی نەخۆشی شەکرە لە تەمەنی سەروو 30 ساڵ یا 40 ساڵا ڕووئەیا ئەمە. ئەوانەی کە نەخۆشی بۆ نموونە چاویان نەبێ، گورچیلەیان نەبێ، دڵیان نەبێ، برینی قاچۆمانیان نەبێت، عیلاجەکانیان یارمەتیدەر بێ، ئەوانە ئەتوانن بەڕۆژوو بن. بەڵێ دکتۆر، ئەوانەی کە ئەتوانن بەڕۆژوو بن لە جۆری یەکدایە. لە جۆری دووایە. لە جۆری دوودا، باشە. یەک، جۆری یەک نابێ بەڕۆژوو بێت. ناتوانێت، ئەگەر لە جۆری دوو بێت و بتوانێت بەڕۆژوو بێت. بەڵێ. بۆ منە لەوانەیە چارەسەر بەردەوام بەکار بێنێ بۆ نەخۆشی شەکرەکەی، پێویستە چی بکات؟ بۆ منە بۆ مدەیەکی زۆر دەکرێ ئەگەر بە نزیکی قسەی لەسەر بکەین 14 بۆ 15 کاژمێر نە دەتوانێت ئاو بخوات نە خواردن بخوات، ئەم بابەتانە پێویستە چۆن چارەسەریەکانی خۆی بەردەوامی پێبدا بۆی گرفتی تەندروستیشی بۆ دروست نەبێ؟ ئەبێ یەکەم شت ئەو بەڕێزە سەردانی پزیشکی پسپۆری خۆی بکا کە عیلاج و شتی بۆ ئەنووسێ بۆی ڕێنمایی تەواوی باتێ، چونکە بەپێی چارەسەرەکان جیایە، بۆ نموونە ئەگەر کەسێ دەرزی ئینسۆلین بەکاربێنێ بە شێوازێکی ترەی گۆڕین هەیە ڕۆژی جارێ بەکاریەت هەیە ڕۆژی دوو جار بەکاریەت بەپێی ئەوە بڵێی جورعەکانی کەمەکەینەوە وەحدەکان یاخود بۆ نمونە هەنێ دەرمان هەیە لەوانەیە لە ڕەمەزانا خەتەرە بەکارهێنانی چونکە دابەزینی کتوپڕەکە وەکو حەب پێڵێن دائۆنیل بۆ نمونە پێ خەڵک پێڵێ قوبڕسی هەیە پێڵێ فەڕەنسی حەبی فەڕەنسی ئەمانە ئەمە کتوپڕ دابەزینەکا لە شەکرەیا زۆر لەبەرئەوە ئەو کەسانەی ئەوەیان هەیە یا نابێ بە ڕۆژوو بن یا بێ ئەو حەبە تەرک کەن ئەبێ حەبی تر بەکار بێنن لە جیاتی ئەوە کە حەبەکانی بۆ نمونە مێتفۆرمین گلوکۆفەیج ئاساییە حەبەکانی ڤیلداگلپتینە سیتاگلپتینە ساکساگلپتینە ئەمانە ئاساییە حەبی دایمیکرۆن تا ڕادەی ئاساییە حەب هەیە پێوترێ فۆرسیگا جاردینس ئەمانە هەمووی ئاساییە بۆ بەکارهێنانی لە کاتی ڕەمەزانا. باشە ئەگەر بۆ منە چارەسەرەکانی کەم کراوە هیچ گرفتێکی تەندروستی بۆ کەسە دروست دەکات؟ بەپێی حاڵەتەکەیە بەڕاستی ئەگەر بۆ نمونە کەسێک نەخۆشی دڵی هەبێ سستی دڵی هەبێ یا عەمەلیاتی دڵی کردبێ یا تازە شەبەکە و باڵۆنی دانابێ ئەمانە خەتەرە بەڕاستی بە ڕۆژوو بن یا کەسێ برینی قاچی هەبێ یا نەزیفی چاوی هەبێت کێشەی گورچیلەی هەبێت، پێویستی بە ئاو خواردنەوە هەبێت، ئەمە کێشەیە دروست دەکات کە ئەم بەڕێزە بۆ نموونە 14 سەعات، 13 سەعات ئاو نەخواتەوە، لەوانەیە کێشەی بۆ دروست کات، لەبەرئەوە ئەوانە نابێت بەڕۆژوو بن، بەڵام ئەوانەی ئەتوان بەڕۆژوو بن ئەکەوێتە کێوە؟ ئەوانەی کە ئەم کێشانەیان نەبێت، هەروا شەکرەی سێمانیان ئەبێت لە 9 کەمتر بێت، ئەو بەڕێزانە ئەتوانن بەڕۆژوو بن و ان شاء اللە خوا لێیان قبوڵ کات و سەلامەتە بن. باشە سەبارەت ئەمە بە گرفتەکان بۆ منە ئەگەر تەمەن لێرەدا چۆن دەبێت منە مەوێ زیاتر ورد بینەوە بۆ منە بەشێکیان هەیە تەمەنێکی کەمیان هەیە بەڵام لەگەڵەوەدا نەخۆشی شەکرەشیان هەیە ئەمانە چۆن دەور دەبینێت یانی ئەتوانن بە ڕۆژوو بن؟ بەڵێ وەک وتمان لە مناڵە ئەوەی دەرزی ئینسۆلین بەکارئێنێ مناڵ و هەرزەکار گەنج نابێ بە ڕۆژوو بێت. چونکە بە هیچ شێوەیەک ئەمە زەرەری لێیات ئاستی شەکرەکە ناتوانرێت کۆنترۆڵ بکرێت یا زۆر زۆر دابەزێت دوور بێ لە هۆش خۆیەچێ یا زۆر بەرزەبێتەوە عەزێتیات لە مناڵا بە هیچ شێوەیە مناڵ وەرزەکار لەوانەی کە گەورەن وەک وتمان بەپێی چارەسەرەکان بەپێی چ نەوعە چارەسەرێ وەرەگرێت ئیحتیمال هەیە یارمەتی بەین ئەو کەسە بتوانێت بە ڕۆژوو بێ نیزامێکی وای بۆ دابنێین بۆ دەرمانەکانی کە بەشێکی لە پاشێ وەرگرێ و بەشێکی لە بەربانا وەربگرێت و لە بەینەکەشیا بێ گومان ئەبێت تۆ ئەو کەسە لە کاتی بەربانا تا پاشێ و ئەبێ ئاو زۆر بخواتەوە چونکە ئاو خواردنەوە زۆر سوودی هەیە. بێگومان یەینە سەر ئەو بابەتە کە پێویستە چۆن ستەمی خۆراکەکەی و هەروا ئاو خواردنەوە دابەش بکات سەر و کاتی کە بەڕۆژوو دەبێت بەڵام خۆی. شەکرە لە چ کاتێکدا دەڵێن کۆنترۆڵە ئی تاکێک بۆ ئەگەر شەکرەشی هەبێت بەشێک باز لەوە دەکەن ئەڵێ لە 80 بۆ 120 بۆ 130 نەمێت وردەکاری ئەم بابەتە. شەکرە پێش نان خواردن لە 80 تا 120 باشە بە کۆنترۆڵ دانرێ ئەگەر شەکرەکە پێش نان خواردن 80 بۆ 120 دوای خواردن ئەو کەسە کە نانی خوارد هەتا 180 ئاساییە. هەتا 180 سەعاتێ دوای خواردن ئەوە ئاساییە. بێینە سەر شەکرەی سێمانی بەوانە ئەڵێین کۆنترۆڵن کە شەکرەی سێمانیان لە حەو کەمترە لە بەینی پێنج و نیو تا حەوتایە ئەوانە پێیان ئەوترێ بەم شێوەیە شەکرەکەی کۆنترۆڵە. بەڵێ ئەی ئەوەی کە بۆ نمونە لە جۆری یەکدایە و بەڕۆژوو بێت من ئەمەوێ بزانم چی بەسەر جەستەی ئەو تاکەدا دێت کە خۆی گرفتێکی دیکەشی هەیە. ئەو گرفتێکی بڵێ کە بەڕێزەی کە نەخۆشی شەکرەی جۆری یەکی هەیە دەرزی ئینسۆلینی پێویستە ڕۆژی لەوانەیە سێ جار بۆ چوار جار دەرزی لە خۆی بات. دەرزی ئینسۆلین خاسیەتێکی هەیە کە تۆ لە خۆتتدا لە ماوەی دە دەقە چارەکێ دەزەکا بە ئیش. ئەو کەسەیە شەکرەی داگرێ. ئەم شەکرە داگرنە لەوانەیە دوو سەعات تا چوار سەعات بخایەنێ. ئەوەی بەسەری عیژەکە. دوو سەعات تا چوار سەعات. کەواتە تۆ ئەگەر لێرەیا بە ڕۆژوو بیت ئەگەری ئەوەت هەیە شەکرەت زۆر دابەزێت تۆ نانیش نەخۆیت بە دوایە نانیش بخۆی بە دوایە شەر نییە لە بیدایەتە بۆ نمونە یەکەم سەعات تۆ نانە خواردووە شەکرت نەختێ بەرزە بێتەوە بەس دوایەوە ئەو دەرزی هەر ئیشەکا لە لەشتا بڵێ سیستمێکی ئۆتۆماتیک نییە بیوەستێنێت لەگەڵیشیا ئەم جۆرە دەرزیانە دەرزیەک بەکاریە درێژخایەنی پێوترێ کە بۆ ماوەی 24 سەعات یا زیاتر ئیشەکا ئەمیش بەردەوام هەر لەوەیە کە شەکرە ئاستی شەکرە دابەزێنێت لەبەرئەوە بۆ نمونە لە پاشیەوە تۆ دەرزیت لە خۆتدا بێی بە ڕۆژوو بیت ئەم دەرزیە بە درێژایی ڕۆژەکە ئیشەکا لەوانەیە بگاتە حاڵەتێ لە سەعات سێی عەسرا چواری عەسرا شەکرەکەی بێتە خوار 70 کە هاتە خوار 70 هاتە سەر 65 مەترسی ئەوەی هەیە ئەو کەسە هۆش هۆشی بڕ لە خۆی دەست دات. ببورێتەوە، گێژ بێت، تووشی پەرکەم بێت، تووشی جەڵتەی دەماغ بێت، ئەو شتانە هەیە کە زۆر دابەزی شەکرە. باشە ئەوەی کە دەرزی بەکار نایەنێت تەنها چارەسەریەکانی بە حەبە ئەی ئەمە چۆن دەبێت؟ ئەوانەش بەپێی جۆری حەبەکەی کە وەریەگرێ هەنێکیان هەیە توانێ بەکاری بێنێ هەنێکیان هەیە نابێ بەکاری بێنێ لە ڕەمەزانا بۆیە گۆڕین وەکو لە سەرەتایا باسم کرد ناوی حەبەکان بەپێی ئەوە بۆیە گۆڕین بەڵام عامەتەن ئەوانەی بەڕۆژوو بن ئەگەر شەکرەیان هاتە خوار 70 یان چووە سەروو سێسە ئەبێ دەست بەجێ ڕۆژەکان بشکێنن ئەگەر خوار 70 بوو ئەبێ ئاو بخواتەوە زوو لەگەڵ شیرینیە بخوا ئایا شەربەت بێ نقوڵ بێ هەچ جۆرە شیرینیە بێ زوو بیخوا بۆی ئاستی شەکرەکەی بەرز کاتەوە ئەو بەڕێزەیشی کە چووە سەروو سێسە شەکرەکەی لە کاتی ڕۆژوو گرتنە دەست بەجێ بێ شەکرە ئەبێ ڕۆژەکەی بشکێنێت ئاو بخواتەوە و حەبەکانی بخوات عیلاجەکانی وەرگرێ بۆی شەکرەکەی دابەزێنێ. باشە سەبارەت بەم عیلاجانە بۆ منە ئەگەر بەڕۆژوو بێت بەڵام لە بەربانگدا عیلاجەکانی بخوات گۆڕانکاری بە کاتی عیلاجەکانی بکات ئەمە هیچ گرفتێکی بۆ دروست دەکات؟ ئەگەر بە سەرپەرشتی پزیشکی پسپۆڕ بکرێت ئەمە هیچ گرفتێکی ان شاء اللە بۆ دروست نابێت. بەڵام ئی وا هەیە بۆ نمونە ئەڵێت من نەخۆشی شەکرەم هەیە بەم جۆرە چارەسەریەکانم خواردوە توانیومە بەڕۆژوو بم ئەمە گرفتەکانی زیاتر لەسەر جەستەی ئەو تاکە چی دەبێت؟ ئەمە گرفتەکانی گرفتی کاتیمان هەیە کە ئەو دەقەیە و کەسە هەستی پێکا و گرفتی درێژخایەنمان هەیە لەوانەیە ئەو بەڕێزە یعنی چێکی خۆی نەکات بۆ نمونە ئەوەی بەڕۆژوو بێت ئەبێ ڕۆژی دوو جار بۆ سێ جار فەحسی شەکرەی خۆی کا بە پەنجە بۆی بزانێ ئاستی شەکرەکەی چۆنە لە ماڵەوە لە ماڵەوە. هەر بەرز بێت و گوێ نایەتێ بڵێ هەر بەڕۆژووە بم، گوێ نایەتە تەندروستی خۆی، ڕۆژێ، دوو ڕۆژ، سێ ڕۆژ، هەفتەیە، دوو هەفتە، سێ هەفتە، ئەمە وای لێکا دوور بێ کە ئاوا شەکرەکەی زۆر بەرز بێ عەزێتی دڵیە، عەزێتی گورچیلەیە، عەزێتی چاویەت. بەڵێ ئەوەی کە بۆ نمونە پشکنینەکەی خۆی ئەکات لە ماڵەوە بزانە شەکرەکەی چۆنە کۆنترۆڵە یاخود نا، ئەم ئامێرە بە دروستی ئەیخوێنێتەوە وەکو خۆی دەرەچێ؟ بەڵێ ئەو ئامێرە بەڕاستی ئەوانەی کە لە ماڵەوە بەکارئێنرێ بۆ تەشخیس بەکاری نایەنین بۆ موتابەعە بەکارێنین بۆ واتە بزانین حاڵەتی نەخۆشەکە چۆنە ئەمانە تەقریبەن لەوانەیە 20 تا 30 دەرەجە کەم و زیا بخوێننەوە لەگە چاو موختەبەری دەرۆیە 20 دەرەجە تا 30 دەرەجە فەرقی هەیە؟ فەرقی هەیە بەپێی نەوعی جیهازەکەیە. هەیە نا هەیە زۆر مەزبوتە وەکو موختەبەرەکە ئەیخوێنێتەوە ئەویش تەبعەن بەپێی کۆنی و تازەی جیازەکەی تا کۆنتر بێ خراپتر ئەخوێنێتەوە فەرقەکە زیاترە بێ هەتا تازەتر بێ باشتر ئەیخوێنێتەوە. کاتە دەکرێت بڵێن ئەوانەی کە نەخۆشی شەکرەیان هەیە ئەو ئامێرەش کە بەکاردەهێنن لە ماڵەوە پێویستە بەردەوام بیگۆڕن. بەڵێ زۆر زۆر زەرورە لە ساڵێکا جارێ دوو جار بیگۆڕن. باشە ئەی پشکنینەکان چین؟ بۆ نمونە کە تاکێک نەخۆشەکە خۆی بزانێت کە جۆری شەکرەکەی یەکە یاخود دووە، پێم وایە نەخۆشەکان خۆیان ئاگاداری ئەم بابەتەن. جگە لە پشکنینی شەکرە یاخود فەحسی ئەمە پێویستە پشکنینی چیتر بکات تاکو دڵنیا بێتەوە کە ئەتوانێت بەڕۆژوو بێت یاخود نا؟ بەڵێ زەرورە فەحسێکی گورچیلە بکا واتە فەحسی خوێنەکە ئەمە کریاتینین و یوریای پێ ئەوترێ بۆی بزانی ئایا ئەو بەڕێزە گورچیلەی باش ئیشەکا یا نە ئەگەر گورچیلەی سست بێ نابێ بە ڕۆژوو بێ ئەبێ فەحسی میزەکا بۆی بزانین ئاستی پرۆتین هەیە لە میزا یا نییە ئەگەر پرۆتین هەیە لە میزا واتە ئەمە یەعنی فلتەری گورچیلە تێک چووە ئەو کەسە پێویستی بە ئاو خواردنەیە نابێ وشک بێتەوە ئەبێ عیلاجی زەخت و شەکرەی بەکار بێنێ نابێ شەکرە و زەختی زۆر یاری کا گەر پرۆتینی لە میزا زۆر بوو ئەمەش بابەتێکی خەتەرە باشترە بە ڕۆژوو نەبێت ئەو کەسە ئەبێ بۆ نموونە فەحسێکی لە هەمان کاتدا هی دڵی کرابێت نەک سستی دڵی هەبێت و بە ڕۆژوو بێت و ئەمانە ئەوەش نابێ بە ڕۆژوو بێت کەسێک بۆ نموونە چاوی نەزیفی هەیە شەبەکەی چاوی پێویستی بە دەرزیوەمانەیە ئەویش هەمان شێوە پسپۆری نەخۆشی چاو باسیەکەنەوانە ئەو بەڕێزانەش نابێ بە ڕۆژوو بن. باش دکتۆر سەبارەت بە خۆراک بۆ منە لە هەر جۆرێکی شەکرا بێت گەر بە ڕۆژوو بێت پێ سیستمی خۆراکەکەی چۆن بێت چۆن ڕێکی بخات بۆ منە قەرەبووی ئەو کاتە بکاتەوە کە پ کاژمێر هیچ ناخوات هیچ ناخواتەوە چۆن قەرەبووی بکاتەوە؟ ڕاستە فەرمووی پرسیارەکەت زۆر جوانە. یەکەم شت کە دەستی پێکرد ئەو بەڕێزە لە کاتی بەربانە زۆر زۆر زەرورە دووسێ پەرداخ ئاو یەکسەر بخواتەوە ئەتوانێ دووسێ دەنک خورما بخوات پاشان دوایەوە نوێژەکەی بکا نەختێ بجوڵێ ئەوە نوێژەکەشا جوڵەی تایەوە زۆر باشە پاشان دەست بکا بە خواردن لە کاتی خواردنەکەیە خواردنەکە ئەبێ لەسەر خۆ بخورێت. نابێ بە پەلە لە ماوەی پێنج دەقە دە دەقەیا کەمیەتێکی زۆر خواردن لەشی وەربگرێ چونکە ئەو کەلۆریە ئەو تاقەیە وزەیە لە لەشیا کۆ بێتەوە سەرف نابێ. خواردنەکە زەرورە لە ماوەی نیو کاتژمێر تا کاتژمێرێکا بیخوا بە هێواشی. نیو کاتژمێر تا کاتژمێرێ بەردەوام بێ لە خواردن. بەڵێ بە هێواشی بیخوا و بەردەوام بێ نیو کاتژمێر تا کاتژمێرێ. نەختێ شۆربا خوا، سەموونە خوا، ئەسمەرێکە خوا، کەمێ برنج و شلە خوا، گۆشتە خوا، زەڵاتە ئەخوا، ئاوا بە هێواشی لە ماوەی نیو کاتژمێر تا کاتژمێرێکا بیخوا و ئاویش زۆر بخواتەوە. پاشان لە مانی کاتی ڕۆژوو بوونا بڵێی لە نێوان کاتێ بەربانەی شکێنێ تا پاشێو زۆر زەرورە خواردنی زۆر شیرین یا زۆر سوێر نەخوا ئەو بەڕێزە. شتی زۆر شیرین بۆ نمونە هەنێ خواردن هەیە شیرینیان زۆر زۆرن هەمێ بازاڕی کەس پشکێنی نێومانە باسەیە ینی لوقمە قازیە یا شربەتی زۆر زۆر شیرینە ئەمە پاقلاوە بەڵێ بەڵێ پاقلاوە ئەمانە بۆ ئەو کەسەی شەکرەی هەیە ڕۆژەکەی دوای بەردەوامەتر دەمی وشکە بێت ڕۆژۆکەشی لێ زۆر لێ قورسە بێ یا خواردنی زۆر سوێر بخوا. ئەمە وای لێیە ڕۆژەکەی زۆر زۆر قورس بێت دە بەردەوام دەمی وشکە بێ بۆ ڕۆژەکەی داهاتوو پێویستی بە ئاو خواردنەوەیە و لە کاتی بەربانە تا پاشێو ئەو کەسە ئاویش زۆر بخواتەوە لە پاشێویشە تەبعەن چەند میوەیە بخوا وەکو سێو و ئەمانە هەر زۆر زۆر باشە ئەتوانێ بخوا بەڵێ. باشە بۆ نمونە ئەوانەی کە شیرینی زۆر دەخۆن و خۆشە ئاماژەو پێکرد بە تایبەت زۆر باوە کە بە ڕۆژوو بێت لە کاتی بەربانگدا جۆرەها شیرینی ئەخوات ئەگەر بێت و ئەمانە بخوات گرفتەکەی ڕاستەخۆ لەسەر ئەو تاکە دەرەکەوێت ئەوانەی کە نەخۆش شەکران هەیە یاخود دەکرێت بڵێین درێژخایەنە. بێگومان گرفتەکە دەرەکەوێت لەسەری بەس شتەکە لێرە چۆن ئەکرێ مەسەن کەسێ حەزیشی زۆر لە شیرینی بێ وەکو پێم وتی لە سەرەتا دوو سێ دەنک خورما بخۆ. خورما ئەتوانێ بخوا؟ خورما ئەتوانێ بخۆیت لە کاتی شکاندنەکەیا چونکە تۆ ئێستا شەکرەت دابەزیوە لە کاتی بەربانە لە سەرەتا دوو سێ خورما بخۆ دوو سێ پەرداخ ئاو بخۆرەوە نوێژەکەت بکە پاشان خواردنەکە بە هێواشی بخۆ لە ماوەی نیو کاتژمێر تا کاتژمێر پاشان نەختێ دوای ئەوە بجوڵێ ئەو کەسە نابێت بۆ نمونە بە دوا یەکسەر بنوێت وەمانە نیو سەعات بۆ سەعاتێ بجوڵێ هاتو چۆکە دوای مەجالی هەیە پارچێ پاقلاوە بخۆی بڵێ دڵێ زۆر بۆیە ڕوات بە چایەکی تاڵەوە شتێ بخۆی مەجالی تیا هەیە دوای ئەوەی کە تۆ. نانە خوارد نیو سەعات سەعاتێکیش بە دوایە پیاسەت کرد جوڵایت ئەو وزەیە کە وەرگرتووە سەرفە کردووە پاشان توانین شتێک ئاواهی بخۆی. باشە دکتۆر ئەوە لای من پرسیارە لەوانەیە بینەرانیش بیانەوێت وەڵامەکەی بزانن خورما شەکری تێدا نییە و ئەتوانن ئەوانەی کە نەخۆشی شەکرەیان هەیە بیخۆن؟ خورما شەکری تیایە بەڵام شەکرەکەی لە جۆرێکە کە شەکرەکەی باشە زۆر خواردنی بۆ نەخۆشی شەکرە زەرەری هەیە زۆر خواردنی تۆ بێی نیو کیلۆ خورما بخۆی تۆ بڕۆی بیسی دەنک خورما بخۆی ئەمە زەرەری هەیە. زەرەری هەیە بەڵام مادەی کانزاییشی تیایە خورما بە ڕێژەی کەم وەک وتمان بە دوو سێ دەنک ئاوای بەکار بێت ئەمە زەرەری نییە. ڕۆژانە دووبارەی کاتەوە. ڕۆژانە بەڵێ بەڵێ بەس کە هاتی ئەمە لە کاتی بەربانە باس دەکەین لە ڕەمەزانە بە ڕۆژانی ئیعتیادی تۆ هەموو ڕۆژێ خورما بخۆی باش نییە بۆ شەکرە بەس لە ڕەمەزانە چونکە ئەو بەڕێزە نانی هیچ نەخواردووە 14 سەعات هیچی نەخواردووە ئەتر ئەتوانێ شتێکی شەکرە وەربگرێ و باشترین ئەو جۆرە شەکرانە ئەوەن کە لە میوەکانا هەیە زوو لەشی وەریەگرێت و سەرفیەکا. ئەی شەربەت بۆ منە بێگومان ئەبینین لەسەر خوانەکان لە کاتی بەربانگدا دوسێ نەوع جاری وایە شەربەتی تیایە ئەی ئەمانە چی؟ بەڕاستی هەموو جۆرە شەربەتەکان هەموو جۆرە شەربەتەکان بۆ نەخۆشی شەکرە باش نییە زەرەریان هەیە چونکە ماددەی شیرینی ئایا فرکتۆز بێ یا گلوکۆز بێ ڕێژەکەی زۆرە کەسێک حەزی لە میوە بێ میوەکە بە ساغی خۆی بخوا باشترە پرتەقاڵێ بخوا نانا هەر شەربەت باش نییە عامەتەن بۆ ئەگەر میوەکە بۆ میوەکە خۆی بەکاربێنێ باشترە چونکە تۆ بۆ نمونە پرتەقاڵە هێنی شووتیێنی کاڵەگەێنی هەر شتێک میوە بێنی کە ئەیکی بە شەربەت فایبەرەکانی ڕیشاڵەکانی هەمووی ئەشکێت لێرەیە ئەوەی ئەمێنێتەوە بەس شەکرە سادەکەیە بەس خۆی میوەکە بخۆی بە ساغی هەم ئاویشی تیایە هەم مادە ڕیشاڵیەکانیش تیایە ئەوە سوودی زیاترە. کەواتە میوە ناتوان بیکەم بە شەربەت بۆ ئەوان ناگونجێ. باشترە نەیکەن بەڵێ. باشە بەتایبەت ئەوانەی کە نەخۆش شەکرانەیە ئێمە باس لەوانە دەکەین بۆ نە بە ڕۆژوو ئەبێت بەڵام کاتەکەی هەمووی بەخەو بەسەرا بات بۆم نەئەخەوێت پاشان بەربانگ ڕۆژەکەی ئەشکێنێت ئەمە جیاوازی هەیە لەگەڵ تاکەی بۆم نە بەڕۆژوو بێت و شەکرەشی هەبێت. بێگومان یانی. یانی هیچ کار و چالاکیەکی نییە. بەڵێ بەڵێ بێگومان ئەمە زەرەری هەیە بۆ تەندروستی لەشی ئەمانە خەوی لێ تێکەچێ ئەو کەسە بۆ دڵی باش نییە کە چالاکی زۆر زۆر زەرورە هەبێت بەڵێ بۆ گرفتی شەکرە. و باسی چالاکیت کرد بەڕێزت ئەمە شتێکی بیرخستمەوە هەنێ یەکێک لەوانەیە ئەو بەڕێزانی کە نابێ بە ڕۆژوو بن بۆ نمونە کە چالاکیان زۆرە بە ڕۆژ ئەگەر بۆ نمونە دنیا گەرمە ئێستا دنیا وردە وردە بەرەو گەرمی ئەڕوات ئەو کەسە ئیشی بۆ نمونە ئیشی بیناکە کرێکارە لەبەردەم هەتاوە ئیشەکە عارەق زۆرەکاتەوە ئەو بەڕێزانەش باش نییە بە ڕۆژوو بن ئەوەی شەکرەی هەبێت و ئاوا بێت. لەبەردەم خۆرا بێت. لەبەردەم خۆرا بێت زۆر ئیشەکەی وا بێت چونکە بەردەوام عارەق ئەکاتەوە لەشی وشکە بێتەوە ئاوی تیا نامێنێت. باشە دکتۆر ئەمەوێت ڕاست و دروستی ئەمە لە زاری ئێوە بزانم باس لەوە دەکرێت ئەوانەی کە شەکرەیان بەرزە وەرزش ئەنجام دەن دروستە بۆ ئەوان لانەیە پرسیارم ڕەبتی بە ڕۆژووگرتنەوە نەبێت بەڵام ئەمەوێت وەڵامەکەی بزانم. بەڵێ وەرزشکردن زۆر باشە. وەرزش و پارێز نیوەی چارەسەرە بۆ یەکێ نەخۆشی شەکرەی هەبێ واتە نیوەی چارەسەرە وەرزش پارێز وەرزشەکەش بریتە لەوەی ڕۆژانە نیو کاتژمێر بۆ یەک کاتژمێر پیاسە بێ مەلە بێ ڕاکردن بێ پاسکیل بێ هەچ شتێ بێ. ئەگەر پێویستی بکەینەوە بە ڕۆژوو گرتن؟ ئەگەر ئەو کەسە بە ڕۆژوو بێت وەرزشەکە باشترە لە کاتی ڕۆژا نەکات بە تایبەت لە بەردەم خۆر و گەرما وانە عارەق کاتەوە توانێت دوای بەربانگ بیکا. بەڵێ. لە هۆڵێکی داخراو بێ کێشەی نابێ؟ لە هۆڵێکی داخراو بێ کێشەی نییە. ئەگەر شەکرەشی هەبێ و بە ڕۆژووش بێت؟ بەڵێ. بەس ئەبێ ئەو کاتە ئاگاداری چارەسەرەکانی بێ. چونکە وەرزش کردن ئاستی شەکرە دائەبەزێنێت. ئەبێ چارەسەرەکانی لە پاشیەوە ئەوەنە زۆر نەبووبێت زیا لە حەد دایبەزێنێ. باشە تا چەند گرینگە یاخود دەکرێ بڵێین هاوڵاتیانی خۆمان هۆشیاریان لەو بارەیەوە هەیە بۆ نەخۆشی شەکرەیان هەیە زوو زوو پشکنین ئەنجامەدەن بزانن ئاستی شەکرەکان چۆنە ڕێژەکان چۆرە تا چەند هاوڵاتیانی خۆمان لەبارەی ئەمەوە هۆشیارن؟ بەڵێ عامەتەن خەڵک بەڕاستی تێگەیشتووە کە نەخۆشی ئێستا شەکرە چییە، سوپاس بۆ بەڕێزتان بۆ هەموو میدیاکان کە ئەم بابەتە زۆر بڵاوەکەنەوە شتێکی زۆر باشە و بەتایبەت لە مانی ڕەمەزانا خەڵک ئاستی شەکرەی بەرز بۆتەوە ئاستی تێگەیشتنی لە نەخۆشی شەکرە بەرز بۆتەوە بەس هەنێ کەس هەیە لەگەڵ ڕێزما. خۆی خڵەفاندووە لێی ینی گوێی ناوەتێ زۆر ئەهمالی ئەهمالی خۆی ئەو کەسە بڵێ ئەهمالە گینا تێگەیشتووە چییە لەوانەیە بشزانێ ئەبێ بە ڕۆژوو بێ یا نابێ بە ڕۆژوو بێ بەس خۆی ئیهمال کردو بڵێ ئەڵێ باکم نییە ئەڵێ سەحەتم باشە ئێستا یان بەشێکیان زۆر ئینکاریەکەن لە بەڕۆژوو بن ئەزانێ بۆ ئەو ناگونجێت بەڕۆژووشە بێت. بەڵێ یعنی خوای گەورەش خۆی زۆر وازحە ئایەتە قورئانیەکان لا علی المریض حرج لا یکلف اللە نفسا الا وسعها زۆر وازحە کە کێ بەڕۆژوو بێ و کێ بەڕۆژوو نەبێ و ڕێنمایی هەیە لە پارەوە بەڕاستی دەرچوو ڕێنمایی تەندروستی کە یەعنی لە ئەزهەری شەریفەوە دەرچووە لە میسڕەوە پابەند بە ڕێنمایە تەندروستیەکان و ڕێنمایە ئاینیەکانیش، مەجموعەیە خاڵ هەیە ئێمە وەکو پزیشک کۆیەکەینەوە کە کێ ئەتوانێ بە ڕۆژوو بێ و کێ ناتوانێ بە ڕۆژوو بێ و ئەو کاتە بە نەخۆشەکان ئەڵێین تۆ بە پێی ڕێنمایی ئاینی و بە پێی ڕێنمایی پزیشکیش نابێ بە ڕۆژوو بی لەبەر ئەم هۆکارانە. باشە دکتۆر من ویستم ئەو پرسیارە بکەم کۆتایی بابەتی بەڕۆژووبوون و شەکرەوە ڕەگەز بۆ منە خانمان و پیاوان هیچ فەرقێک دەکات لەو بابەتانی کە باسمان کرد؟ ئیلا ئەگەر خانمەکە دووگیان بێ ئەگەر خانمەکە دووگیان بێ و شەکرەی هەبێ نابێ بەڕۆژوو بێ. بەس تەنها ئەوە. بەس ئەوەیە. باش با بێینە سەر بابەتی غودە. ئەمەت لەبارەی غودەشەوە باسمان لێوە بکەیت ئەوان چۆنن ڕێنمایەکان بۆ ئەوان چۆنن؟ بەڵێ هەنێ جۆر غودە نەوعی جۆرە بەڕاستی چارەسەرەکانیشی فەرقەکا زۆر هەنێ نەخۆش هەیە پێویستەکا شەش سەعات یا هەشت سەعات جار عیلاج وەرگرێ ئەو بەڕێزانە نابێ بە ڕۆژوو بن ئەوەی شەش سەعات یا هەشت سەعات جار عیلاجی هەبێ نابێ ئەوانە پێیان وترێ غودەکان زیاد چالاکە یاخود سامی پێ وترێ عامەی خەڵک ناوێکی وای پێڵێت ئەمان نابێ بە ڕۆژوو بن هەنێ کەسێ غودەکەی تەمەڵە ڕۆژی یەک جار حەبی پێویستە ئەمە مەجالی تیا هەیە بە ڕۆژوو بێ حەبەکەش ئەتوانێ نیو سەعات پێش نانی پاشێ وەربگرێ. ئەی دوای بەربانگ هیچ کێشێکیان بۆ دروست نابێت بوون ئەوانەی باز لەوە دەکەن کە غودەمان هەیە بەردەوام گرفتم هەیە جاری وایە هەستەکەم ئازارم هەیە هەستەکەم هیچم بۆ ناخورێ ئەی ئەمانە چۆن؟ بەڵێ ئەوانە بەڕاستی ئەگەر عیلاجەکانی غودەکەی کۆنتڕۆڵ بوو بێ و عیلاجەکان ڕۆژی جارێ بێت یا ڕۆژی دوو جار بێت ئەوە مەجال هەیە بە ڕۆژوو بێ بەس ئەگەر زیاتر بێ نابێت. کەواتە بۆ ئەوان. ئازار و شتیش بەڕاستی ئەوە لەوانەیە تر ئەگەر غودەکەی گرفتی تری کۆنتڕۆڵ هەبێ. بێ گرفتێکی تری هەبێ هی جومگەی هەبێ ڕۆماتیزمی هەبێ. باشە ئەوانەش پێویستە پێش مانگی ڕەمەزان یاخود پێش بەڕۆژوو بوون بێن لای پزیشک بزانن لای کام پزیشکی جۆرەیان و پسپۆری خۆیان ئەتوانن بەڵێ. بەڕۆژوو بن یاخود نا. بەڵێ. باشە ئەی دکتۆر چ زانیاریکی دیکە هەیە سەبارەت بە غودە بتەوێت لە مانگی ڕەمەزانە بە بینەرانی بگەێنی یاخود بابەتێکی گرنگ هەیە سەبارەت بە ئەوان یاخود ئەوانەی کە بە تەواوەتی گرفتی غودەیان هەیە؟ ڕاستە فەرمووی ئەوانەی بە تایبەت گرفتی غودەیان هەیە بەڕاستی غودە نیشانەی کەمە نیشانەکانی زۆر نییە زیاتر بە چی خۆی پیشانەیە کە کێشی ئەو کەسە کەمە بێ لە پڕە یا زۆر زیا بێت یا ئەو کەسە میزاجی تێگەچێت لە خۆی عەسەبیە بێت تووڕە بێ یا گۆشەگیرە بێت دڵی پەلە پەلە کات، قژ هەڵەوەرێت یا ملی ئاوسێت ئەمانە هەمووی نەخۆشی نیشانەی نەخۆشی غودەن هیوادارم ئەو بەڕێزانەی کە ئەم نیشانانەیان تیابێ سەردانی پزیشکی پسپۆری خۆیانیان بکەن نەخۆشی غودە باسی ئەوەش بکەم زیاتر لە ژنان و ئافرەتانا ڕوویە لە ڕەگەزی مێیا زیاتر ڕووئەیا وەک لە ڕەگەزی نێرە بە ڕێژەی هەشت بە یەک. زیاتر لە ڕەگەزی مێیان ڕۆیە. واتە ئەوەنە ڕێژەکەی زۆرە گۆڕانکاری. زۆر سپاس بۆ دکتۆر دینمان عەتار پسپۆڕی نەخۆشیەکانی شەکرە و غودە. سپاس بۆ تۆ دکتۆر. زۆر سپاس بۆ بەڕێزتان. لە بەرنامەی بەیانی باش کوردستان لەگەڵتان بەردەوامین، بەڵام لە ئێستادا وچانێک وەرەگرین.